تەوەرێکی تەندروستیمان ئامادە کردووە سەبارەت بە تای خوێنبەربوون، کە باس لەوە دەکەین ئەم تای خوێنبەربوونە چییە، ئەمە چ جۆرە نەخۆشیەکە، هۆکاری گواستنەوەی بۆ مرۆڤ چییە، چۆن ئاژەڵ لێرەدا ڕۆڵ دەبینێت و بەگشتی چەندین بابەتی دیکە سەبارەت بەم بابەتە لەگەڵ دکتۆر یادگار ساید، پزیشکی ڤێتەرنەری، گفتوگۆ دەکەین کە ڕاستەوخۆ لە ستۆدیۆ میوانی ئێمەیە. دکتۆر، بەخێرهاتی. سپاس بۆ ئێوە. بەخێر بێی دکتۆر. سپاس بۆ بانی ئێوە باش. دکتۆر، تای خوێنبەربوون چییە؟ بەڵێ، تای خوێنبەربوون جۆرێکە لە نەخۆشی ڤایرۆسی، یەکێ لە نەخۆشیە گواستراوەکان کە هاوبەشە لە نێوان مرۆڤ و ئاژەڵە، بەهۆی چەند جۆرێک لە ڤایرۆسەوە ڕوودەدات، چوار جۆر لە خێزانی RNA ڤایرۆسەکانەوە ڕوودەدات. باشە دکتۆر، ئەم تای خوێنبەربوونە کە وەکو باسی لێ دەکرد، خۆش ئاماژە پێ کرد، لە ئاژەڵەوە ئەگوازرێتەوە بۆ مرۆڤ، ینی چۆن دەگوازرێتەوە؟ چی بەسەر تاکێک دێت ئەگەر بێت و ئەم ڤایرۆسی بۆ بگوازرێتەوە؟ بەڵێ، هۆکاری سەرەکی نەخۆشیەکە و بوونی نەخۆشیەکە مشەخۆرەکان، بوونی جۆرێک لە گەنە بە کوردەواری خۆمان کە پێ دەڵێن یاخود مێشولەکان، کە زۆر جار ئەم گەنەیە بچێتە سەر لەشی ئاژەڵەکە ئەبێتە هۆی توشبوونی ئاژەڵەکە، دواتر لە ئاژەڵەکەوە ئەگوازێتەوە بۆ مرۆڤ، یاخود بە پێچەوانەوە هەر ڕاستەوخۆ لە گەنەکەوە بۆ مرۆڤ ئەگوازێتەوە، یاخود لە پێوەدانی مێشوولەیەکەوە بۆ مرۆڤ ئەگوازێتەوە، بەس زیاتر چاوەکان لەسەر ئەوەیە کە لە ئاژەڵەوە ئەگوازێتەوە بۆ مرۆڤ. عادەتەن لە شێوازی گواستنەوەی لە ئاژەڵەوە بۆ مرۆڤ لە ڕێی بەرکەوتنی مرۆڤەکە لەگەڵ ئاژەڵەکەیا، زیاتر بە دەردراوەکانی ئاژەڵەکە، بۆ نموونە خوێنی ئاژەڵەکە یاخود لیکی ئاژەڵەکە. هۆکاری سەرەکی لە ئاژەڵەوە بۆ مرۆڤ دەردراوەکانی ئاژەڵەکەیە، واتە خوێنی ئاژەڵەکەیە یاخود لیکی ئاژەڵەکە یاخود پیسی و پاشەڕۆی ئاژەڵەکەیە. دکتۆر، واتە گەنەکە یەکەم جا ئاژەڵەکە توش دەکات، دواتر ئاژەڵەکەش مرۆڤەکە؟ بەڵێ. وت وەکو وتمان عەفو، لە ڕێی بەرکەوتنی مرۆڤەکەو لەگەڵ ئاژەڵەکە، بەس زۆر حاڵەت هەیە لە ڕێی مێشوولەوە یاخود لە ڕووی، هەرچەنە حاڵەتی وا تۆزێک کەمە لە ڕووی گەنەوە ڕاستەوخۆ بۆ مرۆڤەکە، بەس حاڵەت هەیە لە ڕێگەی مێشوولەوە ئەگوازێتەوە، لە ڕێی پێوەدانی مێشوولەوە ئەگوازێتەوە بۆ مرۆڤەکان. بەڵێ، لە ڕێی پێوەدانی مێشوولە. ئەگەر بابەتی دیکە بێ، منە ئاژەڵی دیکە بێت، بابەتەکانی دیکە، ڕاستەخۆ ئەبێت بەری بکەوێت ئەو کاتە بۆ یەگوازرێتەوە گرفتەکە یان چۆنایی دەبێت؟ بەڵێ، source ی یعنی هۆکاری سەرەکی گواستنەوەکە زیاتر بەرکەوتنە لەگەڵ پاشەڕۆی ئاژەڵەکە یاخود خوێنی ئاژەڵی توشبوو یاخود بەڵێ، بە تاکید. هۆکاری دروستبوونی گەنە لە ئاژەڵا چییە کە هۆکارێکە بۆ ئەم نەخۆشی؟ بەڵێ، نەخۆشیەکە نەخۆشیەکە ساڵانە لە چەندان وڵات دووبارە بێتەوە، تایبەتی لەو وڵاتانەی کە ناوچەیەکی گەرمیان هەیە. لای خۆشمان ئەمساڵ کەم باران باریوە، ئەو ساڵانەی کە کەمی باران ڕوو ئەدات زۆربوونی مشەخۆرەکانە، یەکێک لەوانە گەنەکانە، کە لەو وەرزانەی کە لە وەرزی گەرمایە، کە ئەو لەو ساڵەدا باران کەم باریبێ، لە وەرزی گەرمایە عادەتەن گەنە زیاتر ئەبێت. کە گەنە زیاتر بوو لەسەر زۆربەی لەشی ئاژەڵەکان، مەبەستمان زیاتر زۆربەی بەشی ئاژەڵەکان، گەر خاوەن ئاژەڵەکان ئاگادار نەبن، بە تایبەتی مەڕ و بزن و مانگا دروست دەبێت، کە ئەمەش دەبێتە هۆی پێوەدانی بە ئاژەڵەکە و مانەوەی بوو لەسەر ئاژەڵەکە گەر چارەسەر یاخود. ئاژەڵە ماڵەکانیش سەگ و پشیلە ئەم بابەتانەش تووش دەبن؟ ئەوان تووشی گەنە ئەبن، بەس تاکو ئێستا هیچ سەرچاوەیەکی دیار نییە کە ئەوان تووشی تای خوێنبەربوون ببن. باشە دەکرێت بڵێین نیشانەکانی چین؟ بۆ نمونە کە تاکێک تووشی ئەم تای خوێنبەربووە بوو، چۆن بزاندرێت کە ئەم گرفتەی هەیە؟ بەڵێ، نیشانەکانی لە سەرەتا تا وەکو زۆربەی نەخۆشیەکانی تر بوونی تایەکی زۆرە، بوونی ئازاری لەشە بە تایبەتی لە ماسولکە و ئێسقانەکاندا، دواتر بوونی ڕشانەوەیە و دواتریش سکچوونە. ئەمە نیشانە سەرەتایەکانی. لە مرۆڤە؟ بەڵێ، لە مرۆڤە. لە ئاژەڵا زیاتر بێتە هۆی بەرزبوونەوەی تا و هەندێک جار یەکسەر ئەیکوژێت. باشە نیشانەکانی ئاژەڵمان پێ بڵێیت؟ نیشانەکان لە ئاژەڵدا زیاتر بەرزبوونەوەی تای ئاژەڵەکەیە، نیشانەیەکی تری وای لێ دەرناکەوێت، لە ناکاو بێ ئەوەی هیچ نیشانەیەکی لێ دەرکەوێت ئاژەڵەکە ئەیکوژێت نەخۆشەکە. بەس لە مرۆڤدا، عەفوم کە، دواتر نیشانەکان قورستر ئەبێت، نەخۆشیەکە قورستر ئەبێت لەسەر کەسەکە. ئەم ڤایرۆسانە، ئەمە گوتمان چوار جۆر خێزانی ڤایرۆسەکانە کە ئەم نەخۆشیە دروست دەکەن، ئەبێتە هۆی زیان گەیاندن بە مولەی خوێنی مرۆڤەکان، کە ئەمەش ئەبێتە هۆی لێچوونی خوێن لە مولەی خوێنی کەسەکە، کە ئەمە. پێی ئەوترێت تای خوێنبەربوون، زیاتر مەبەستەکە لێرەدایە چەند نەخۆشییەکە بەس هەمان نیشانەیان هەیە کە زیان بە مولەی خوێنی کەسەکە ئەگەیەنێت، ئەبێتە هۆی لێچوونی خوێن لە مولەی خوێنەکانی و سووربوونەوە و کۆبوونەوەی خوێن لە ژێر پێستی کەسەکەدا. بەڵێ ئاماژە بۆ کرد لە وەرزی گەرمادا زیاترە، دەکرێت بڵێین ئەم گرفتە زیاتر بەربڵاو دەبێت لە نێوان مرۆڤەکاندا یاخود لە ئاژەڵەوە کە ئەگوازرێتەوە بۆ مرۆڤ لە وەرزی هاویندا زیاترە؟ بەڵێ بە تاکید لە وەرزە گەرمەکانەوە و لە ناوچە و وڵاتە گەرمەکاندا زیاترە ئەم نەخۆشیە، هەر وەکو باسیشمان کرد هەر ساڵێک کەم بارانی ببێت ئەبێت چاوەڕێ ئەوە کەین ئەم نەخۆشیە زیاتر ببێت. باشە دکتۆر تۆ ئاماژەت بەوە کرد ئاژەڵەکە تووشی تایەک دەبێت دواتر ڕاستەوخۆ ئەیکوژێ عەفو چۆن ئاژەڵدار بزانێت کە تای ئاژەڵەکەی بەرز بۆتەوە؟ ئەوە کاتێک پزیشک بۆ نمونە گفتوگۆ لەگەڵ پزیشکێکی ڤێتەنەری ئاکات ئەو کاتە بۆی دەرەکەوێت لە ڕێی فەحسێکەوە کە تای ئاژەڵەکەی بەرز بۆتەوە یاخود نا. بەڵێ ئەگەر بۆ نمونە تای ئاژەڵەکەی بەم جۆرە بەرز بۆیەوە یەکسەر ئەگەر ئەم گرفتەی هەبوو ئەبێت مرۆڤەکە یاخود خاوەنەکەی لەو کاتەدا بزانێ ئەویش ئەم تای خوێنبەربوونەی هەیە یاخود ئەمیش تووشبووی ئەم گرفتەیە؟ بەڵێ کێشەکە لێرەدا ئەوەیە بەرزبوونەوەی تای ئاژەڵەکە مەرج نییە نەخۆشی تای خوێنبەربوون بێت، چونکە بە گشتی نەخۆشە ڤایرۆسەکان و زایدەن نەخۆشە بەکتریەکان تای ئاژەڵەکە بەرزەبێتەوە، ئەو کاتە بە پێی نیشانەکان و بە پێی پاش مردارەوەبوونی ئاژەڵەکە کە دکتۆر بیبێنێت و فەحسی بۆ بکات ئەو کاتە دەرئەکەوێت. باشە باسی لە هەنێ جۆری ئاژەڵ کرد کە ئێمە ڕەنگە ڕۆژانە بیان خۆین ڕەنگە هەفتانە ئیتر چۆن بڵێ یەکێکە لە ژەمەکان کە مرۆڤەکان دەیخۆن دەکرێ بڵین لە ڕێگەی خواردنی ئاژەڵەکەوە جیاواز لە بەرکەوتن بە دەردراوەکانی توش ببین؟ حاڵەتی زۆر دەگمەنە نەخێر بەهۆی ئەوەی لە حاڵەتێکا گەر گۆشتەکە بە شێوازی تەندروست هەڵگیرابێت و زایدەن باش کوڵێنرابێت هیچ نابێتە هۆی گواستنەوەی بۆ ئینسان ئەو جۆرە. باشە گرفتەکانی بۆ مرۆڤ کە ئەگوازرێتەوە دەکرێت بڵێین لە مناڵەکە گرفتەکان قوڵترە بێتەوە بۆ نم زیاتر مناڵ لەوانەیە لە دەرەوە بێ بەرکەوتی بە ئاژەڵی جۆر بە جۆرە هەبێت گرفتەکەی قوڵترە بێتەوە لە ئەم؟ بە شێوازێکی گشتی لەوانەیە بڵێی بەو جۆرە بڵێی مناڵ لەوانەیە بەرگری لەشی کەمتر بێت و ئاسانتر توش ببێت تاکە هۆکار ئەوەیە بەس ئەوە نییە بڵێ تەنها مناڵ هۆکارە و نەخێر بە گشتی بە گشتی ئەو کەسانەی کە contact ی ڕاستەوخۆیان بەرکەوتنی ڕاستەوخۆیان لەگەڵ ئاژەڵەکان هەیە ترسی زیاتری توشبوونیان هەیە یەکێک لەو کەسانە پزیشکانی ڤێتەنەرین یەکێک لەوانەی تر قەساوەکانن کە ئەوان بەرکەوتنی ڕاستەوخۆیان هەیە و لە سەربڕینی ئاژەڵەکە و لە چاکردنی ئاژەڵەکە ئەمانیش یعنی یەکێکن لەوانەی کە زۆر ترسی ئەوان هەیە کە توش ببن. زۆر باشە چۆن ڕێگری لەوە بکرێت کە ئاژەڵەکانمان تووشی گەنە ببن؟ دەرمان و چارەسەری تایبەت هەیە پێشوەختە پێش ئەوەی ئاژەڵەکە توش بێ بۆی بەکاربهێنرێ و زایدەن لە حاڵەتی هەبوونی هەر گەنێک لەسەر لەشی ئاژەڵەکە پێویستە خاوەن ئاژەڵەکە ڕاستەوخۆ چارەسەری بکات. گەنەکە لێکەینەوە؟ نەخێر. گەنە لێ نەکرێتەوە؟ گەنە لێ نەکرێتەوە. دەرمانی تایبەت هەیە بەکارێ و بۆ لەناوبردنی گەنەکەیە. باشە ئەگەر تاکەی بۆ من ئاژەڵەکەی زانی تووشی ئەم گرفتە بووە نیشانەکانی لەسەر دەرکەوت چۆن بتوانێت ڕێگری لە خۆی بکات یان دووچاری نەبێتەوە؟ بەڵێ ڕاستی لە حاڵەتی تووشبوونی ئاژەڵەکە بەم نەخۆشیە پێویستە لایەنی پەیوەندیدار ئاگادار بکرێتەوە پێویستە ئەو ئاژەڵانە ڕاستەوخۆ لە ناو ببرێنرێن و بسووتێنرێن بۆی نەخۆشەکە بڵاو نەبێتەوانێ کەسەکەش لە ژێر چاودێری و کەرەنتینەیا بێ. باشە لە ئاژەڵێکەوە بۆ ئاژەڵێکی تر ئەگوازرێتەوە بۆ نمونە مەجموعەیە مەڕ و ماڵات هەیە گەر دانەیەکیان توش ببێ ئەگەری هەیە ئەوانی تریش بە هەمان شێوە توشی ئەم حاڵەتە ببن؟ بەڵێ هەر وەکو وتمان لە ڕێگەی دەردراوەکانەوە ئاژەڵەکانی تریش توش دەبێت. ئاژەڵە یانی گەر دانەیە بە تای خوێن بەربوون مرد هەمووی بسوتێنین لەگەڵیان نا؟ بەڵێ. ئەی باشە لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تر ئەگوازرێتەوە بۆ نا مرۆڤەکە دووچاری ئەم تای خوێنبەربووە بوو لە ڕێگەی ئاژەڵێکەوە دەکرێت لە بەڵێ. بۆ مرۆڤێکی تر بگوازرێتەوە گرفتەکە؟ بەڵێ لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تریش ئەگوازرێتەوە بەس بە خۆشحاڵیەوە هۆکارەکانی گواستنەوە کەمن زۆر جار لەبێ ڕەگ ئەو کەسە بەرکەوتنی ڕاستەوخۆی هەبێت زۆر جار لە ڕێگەی سێکسەوە یاخود خوێنی ئەم کەسە بگوازێتەوە بۆ کەسێکی تر تووشی ئەکات. باشە دکتۆر چۆن ئاژەڵداران بزانن ئەم ماوەیە پێویستە پشکنین بۆ ئاژەڵەکانیان ئەنجام بدەن چارەسەریان بۆ وەربگرن بۆ ئەوەی تووشی ئەم حاڵەتە نەخۆیان نە ئاژەڵەکانیان تووشی نەبن؟ بەڵێ ئەم کەی کاتی گونجاوە بۆ چارەسەر باوە بڵێ؟ بەڵێ ئەم نەخۆشیە لە عێراقدا نەخۆشیەکە ساڵانە دووبارە ئەبێتەوانێ و ئەو ساڵانەی کە هەروەکو ئاماژەمان پێکرد کەم بارانی بوو زیاتر ئەبێت بەهۆی زۆربوونی مشەخۆرەکانەوانێ بۆیە خاوەن ئاژەڵ زۆر زۆر پێویستە ئاگاداری ئەوە بێت ئاژەڵەکانی بە پاکی ڕابگرێت و. شوێنی مانەوەی ئاژەڵەکانی پاک و خاوێن بە دەرمانی تایبەت ڕەش بکات بۆ ئەوەی هیچ مشەخۆرێک و گەنەیەک لەسەر دروست نەبێت لە شوێنەکان و لەسەر لەشی ئاژەڵەکانیشان کە ئەمەی کە کۆنتڕۆڵ کرد زۆرێک لە نەخۆشیەکانی کۆنتڕۆڵ کردووە گەنە بوو گەنە لە ئاژەڵە هۆکارە بۆ دروستبوونی چەندان نەخۆشی یەکێک لە نەخۆشیەکانە تای لە نەخۆشەکان تای خوێنبەربوونە بۆیە کە ئەم ئەمەی کۆنتڕۆڵ کرد هیچ کێشەیەکی نامێنێت. زۆر چاک. باشە ئەگەر هەمووی کۆنتڕۆڵ کرا یانی هەر وەرزی گەرما نابێتە هۆکارێک بۆ ئەمە؟ هەروەکو ئاماژەمان بۆ کە گەنە کۆنتڕۆڵ کا شەرت نییە هەر گەنەکە بێت زۆر جار لە ڕێی مێشوولەوە یاخود قرتێنەرەکان مشک و جرجەوە ئەبنە هۆی گواستنەوەی نەخۆشیەکە. یانی بە تەواوەتی ڕێگایەک نییە ڕێگری لەم گرفتە بکا؟ نەخێر. باشە گەنە بۆ مرۆڤ ئەگوازرێتەوە؟ هەندێک جار بەرکەوتنێک هەبێت. یەتە سەر لەشی مرۆڤ بەس مرۆڤ وەکو ئاژەڵ نیە یەکسەر هەستی پێ ئەکا بەس ئەگەر لە حاڵەتێکا biting ی هەبێ واتە گاز لێگرتنی هەبێ بۆ مرۆڤەکە ئەوە کێشەیە. باشە گەر گاز لێکردنی هەبوو بۆ مرۆڤەکە ئەو کاتە تاکەکە چی بکا؟ هەندێک جار یانی بینیومانە لە ئاژەڵ لێ ئەکرێتەوانێ بەڵێ. مرۆڤەکەش لە خۆی بکاتەوە؟ بەم جۆرەیە ئەگەر. گازگرتنی هەبێ و کاتێک گەنا بچێتە سەر لەشی مرۆڤ یاخود لەشی ئاژەڵ کە گازی لێگرێ ئەچەقێت زۆر بە ئاسانی لێ نابێتەوە لەسەر لەشی ئاژەڵەکەش و لەسەر لەشی مرۆڤەکەش ئەو کاتە پێویستە ڕاستەوخۆ سەردانی پزیشکی تایبەت بکەن. باشە ئەگەر سەردانی پزیشکەکەی ماوەی پێچوو ینی تووشی ئەم گرفتە دەبێت بە تەواوەتی یاخود گرفتەکەی قوڵترە بێتەوە ئەگەر لە کاتی خۆیان لە وادەی خۆیان ئەو نە سەردانی پزیشکی تایبەت بەم چون بڵێی ماوەی چارەسەرێک لە نێوان ئەم کەسەی تا ئەگاتە نەخۆشخانە یان شتێک چارەسەرێکی سەرەتایی بڵێین. بەڵێ یعنی پێوەدانی گەنا 100% ناتوانین ئەبێتە بڵێن هۆکاری دروستبوونی جۆرێک لە گەنەکانە Hyalomma species جۆرەکانی Hyalomma ئەمە جۆرێکە لە گەنە ئەم جۆرەی زیاتر ئەبێتە. هۆی گواستنەوەی نەخۆشیەکە. ئەگەر لەو جۆرە بێت پێویستە ئەو کەسە ڕاستەوخۆ خۆی کەرەنتینە بکات و تا سەردانی پزیشک بکات. باشە دکتۆر ئێستا ئاژەڵە ماڵێکانیش بە هەمان شێوە تووشی گەنابن تۆتە سەرچاوەیەکی ینی وان نییە کە بڵێ لەم ئاژەڵانەشەوە دیسانەوە بۆ مرۆڤەکان دەگوازرێتەوە بەڵام دەبینین یعنی لەم وەرزەدا سەگی کۆڵانەکان، سەگی نێو ماڵەکان، ئەمانەش بە هەمان شێوە تووشی گەنە دەبن. هەندێک جار گەنەکان بچووکن، قەبارەیان زۆرتر گەورە ئەبێ. چۆن ئەمانە مامەڵەیان لەگەڵدا بکرێ؟ یانی بۆ نمونە گەر من سەگێکم هەبێ لە ماڵەوە گەنەم بە لەشیەوە بینی چۆن مامەڵەی لەگەڵ کەم؟ بەڵێ ئەوە ڕاستەوخۆ پێویستە سەردانی پزیشک بکا. ئامێری تایبەت هەیە بە لێکردنەوەی گەنەکە و زایدەن دەرمانی تایبەت هەیە بۆ لەناوبردنی گەنەکە. دەرمانەکە چییە؟ دەرمان بریتییە لە دەرزی. بە شێوازی قەترە هەیە بە شێوازی سپراش هەیە. مەسەلەن قەترەکە چۆن بەکارئەهێنرێت؟ قەترەکە ئەدرێ لەسەر پێستی ئاژەڵەکە، پێستی ئاژەڵەکە هەڵیەمژێت و بە ژێر هەموو پێستیا بڵاو ئەبێتەوە. هەر تەنها یەک جار؟ نەخێر ئێمە ئێستا لە کلینیکی تایبەتی خۆمان ڕۆژانە بە خەڵک ئەڵێن لەم لە مانگی دوو سێوە کاتێک کە سەردانمان ئەکات پێویستە لەمەودا بەردەوام هەموو مانگێک دەرمانی دژە مشەخۆری دەرەکی بەکاربێت کە قەترەیە مانگانە پێویستە بۆی بەکاربێت زۆر جار لە حاڵەتی توشبوونی ئاژەڵە ماڵیەکانە بۆ نمونە سەگ یاخود پشیلە بە کەسەکە ئاڵێن بۆی بەکارێنین دوای دوو هەفتەی تر مادام توش بووە دوای دوو هەفتەی تر پێویستە دووبارەی کێتەوە مانگانەش پێویستە بەردەوام دووبارە بکرێتەوانێ. باشە ئەوەی کە بۆ منە ئاژەڵێکی ماڵی هەیە و تا ئێستا تووشی ئەم گرفتە نەبووە پێویستە بەردەوام ئاوا مانگی جارێک بیباتە لای پزیشک بزانە دووچاری بووە یان دووچاری نەبووە؟ پێش پێش ئەوەی توش ببێت پێویستە ئەو پارێزگاری بکات پێویستە هەموو مانگێک ئایا لێرە زۆر کات کەسەکان خۆی یەت دەرمانەکە بە بەکارهێنانی ئاسانە بە شێوازی قەترەیە لەسەر پێستی ئاژەڵەکەی دایئەنێ تر مانگانە ئەم کەسە وەکو بەرنمەیەک بۆ سەگەکەی لە کاتێکی دیاریکراوە یاخود بۆ پشیلەکەی لە کاتێکی دیاریکراوە بەکاریێنێت. باشە ئەمە بۆ ڕوماڵاتیش گونجاوە یانی من قەترە بۆ ئەو هەموو سەرمەڕە بەکاربێنی یاخود چارەسەرێکی بەدیل هەیە؟ بۆ مەڕوماڵات دەرزی هەیە. قەترەکە ئاسانتریشە بەس دەرزەکە قورسترە بەس کەسەکان زۆربەی زۆری ئەیکات و. لەلایەن کەسانی پسپۆڕی وەکو ئێوە بێگومان بەکاریە دروستە؟ بەڵێ. باشە گەر ئاژەڵە ماڵیەکە بۆی بەکار هات. بەڵێ. پێویستە دوورە پەرێز دابندرێت لە ئەندامانی خێزانی ئەو ماڵە؟ ئەگەر لایەنە تەندروستەکانی ڕەچاو کرد پێویست ناکات. لایەنە تەندروستەکان چین؟ بەڵێ لایەنە تەندروستەکان کوتانە. زایدەن دەرمانی مشەخۆری ناوەکییە وەکو باسمان کرد دەرمانی مشەخۆری دەرەکیشە کە بریتییە لە قەترە و سپراو. بەڵێ هیچ حاڵەتێکی لەم جۆرە تای خوێنبەربوون لە هەرێمی کوردستاندا تۆمار کراوە؟ تاکو ئێستا چەند ساڵی پێشوو لە عێراقە تۆمار کراوە لەم ساڵدا نازانم بەس نەخۆشەکە ساڵانە لە عێراقە دووبارە ئەبێتەوە. و هیچ زانیاریم نیە ئایا لە هەرێمی کوردستانا تۆمار کراوە یاخود نا. زۆر باشە دکتۆر ڕێنمایی تۆمانەوێ بۆ کەسانی کە ئاژەڵدارن بۆ کەسانی کە لە ماڵەوە ئاژەڵەکانیان ڕاگرتووە بۆ کەسانی کە مەڕ و ماڵاتێکی زۆریان هەیە. بە نیسبەت ئەم جۆرە نەخۆشیەوە تای خوێنبەربوون ئەوە بۆ خاوەن ئاژەڵەکان زۆر زۆر گرنگە زۆر زۆر گرنگە کە ڕەچاوی ئەم خاڵانە کەم پاکردنەوەی شوێنی ئاژەڵەکانیان بە دەرمانی ڕەش و نەهێشتنی هیچ مشەخۆرێک و گەنەیەک و ئەسپێ و کێش کە لەم وەرزەدا زۆر زۆرە بێت ئەمە زۆر زۆر گرنگە ڕێگری کردن لە بوونی گەنە لە ئاژەڵەکانیان ڕێگری کردن لە کۆمەڵێک نەخۆشی زۆر کە ئەم کەسە خۆی و ئاژەڵەکەشی پارێزراوە بێ لەم نەخۆشیانە بە نیسبەت ئاژەڵی ماڵیشەوە پێویستە دوو مانگ جارێ سێ مانگ جارێ سەردانی پزیشک کە ئەگەر لە حاڵەتێکا خۆشی هەنێ دەرمان هەیە کە پێویستە مانگانە بۆ ئاژەڵەکەی بەکاربێ لە مانگ لە ماڵەوە بۆی بەکاربێنێ لە حاڵەتێکا پێویستە دوو مانگ جارێ سێ مانگ جارێ سەردانی پزیشکی تایبەت کە. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆر یادگار سەعید پزیشکی ڤێرتنەری سپاس بۆ تۆ دکتۆر گیان. سپاس بۆ ئێوە بەخێرهاتی دکتۆر سپاس بۆ تەواوی زانیارەکانت. دکتۆر پێشکەش کرا هانا گیان و چانە کوردەگرین و دواتر لەگەڵتان بەردەوام دەبین.